وەکو نەریتێکی کۆنی باوباپیرانمان بۆ درێژەدان بەو کلتورە هاتین لە سەر چیای گۆیژە ئاگری نەورۆزمان پیرۆز کرد لەگەڵ کۆمەڵی هەڤاڵ و خەڵکی هاوڵاتیانی شاری سلێمانی. بە تایبەتی ئەم شوێنەشمان هەڵبژارد، ئەم شوێنە شوێنی شەهید دەمهات و شەهید جەمیل لێرە شەهید بوون لە جێگاکەی ئەوانە کە دوژمن و داگیرکەری دەوڵەتی تورکیا لێرە زەفەری بەم دوو هەڤاڵە شەهیدە برد، لێرە ئەم دوو هەڤاڵەی ئێمەیان شەهید کرد، ئێمە لە جێی ئەوانە بۆ بەرز ڕاگرتن و هەم پیرۆزی نەورۆز و هەم ڕۆحی پاکی شەهیدەکانمان لێرە نەورۆزمان پیرۆز کرد. نەورۆز پیرۆز دەکەین لە ڕێبەر ئۆجالان و تەواوی گەلەکەمان، لە کەسوکاری شەهیدان و هەموو کوردێکی دڵسۆز لە هەر جێگایەک بێت نەورۆزی لێ پیرۆز دەکەین و هەموو ساڵێک هیوادارین جەژنی نەورۆز ببێتە مایەی خۆشی بۆ گەلەکەمان و نەورۆزی پیرۆزی خۆی هەیە، ژیان و بەرخۆدانە کە بەرخۆدانی شەهید مەزلوم دۆغان کە لە زیندانی ئامەد بە گیانی خۆی فیداکاری کرد نەورۆزی پیرۆز کرد. ئێمە نەورۆز پیرۆز دەکەین و درێژە پێدەری ڕێگای شەهیدانین، ئەوەی کە شەهیدان ئەو میراسەی بۆ ئێمان بەجێهێشتووە باوباپیرانمان درێژەی پێدەدەین و خاوەن لە شەهیدەکانمان و خاوەن لە بەها پیرۆزەکانی گەلەکەمان دەردەکەین.